دەبوو. لە دانیشتنی پەرلەمانی کوردستان گفتوگۆ لەسەر هەمواری یاسای نەوتوغازی هەرێم کرا، ئەوەش دوای ڕەتکردنەوەی یاساکە لەلایەن دادگای فدرالی عراقەوە. بەوەش پارتی و یەکێتی دەیانەوێت دەرچەیەکی یاسایی کارکردن بە یاساکە بدۆزنەوە. ئەو کات سەرۆکی فراکسیۆنی نەوەی نوێ ڕایگەیاند دەبێت پەرلەمانی کوردستان کێشەکانی خەڵک بخاتە بەرنامەی کارەکانیەوە. دانیشتنی ژمارە حەوتی وەرزی بەهارە دانیشتنی پەرلەمانی کوردستانە و گفتوگۆکان لەسەر هەمواری یاسای نەوتوغازی هەرێمە، ئەوەش دوای ڕەتکردنەوەی یاساکە لەلایەن دادگای فیدرالی عێراقەوە. پارتی و یەکێتی دەیانەوێت دەرچەیەکی یاسایی کارکردن بە یاساکە بدۆزنەوە. بە ئەتفاق و بە کودەنگی لە ئەنجومانی وەزیران پەسەند کراوە، ئەوجا ئاراستای پەرلەمان کراوە. ئەوە نییە کە جیهەتێکی کە بڵێن پارتی یان هەر لایەنێکی تر بە تەنیا ڕای خۆی سەپاند بیت بۆ گوڕینی ئاپێکۆتایی کە هەیە لەناو ئەنجومانی نەفت و غاز. پرسیارەکەوێ بۆچی هەموو پرۆژانەی کە لە حکوومەت دێت پێشینیان دەدرێتێ و دەخرێنە بەرنامەی کارەوە، بۆچی ئەو پرۆژانەی تر کە لە بەرژەوەندی خەڵکن ئەو یاداشتانە دەیان یاداشتراوە کە پەیوەندی بە ژیانی خەڵکەوە هەیە، پەیوەندی بە ئێستای هەرێمی کوردستانەوە هەیە، ناخرێنە بەرنامەی کار. یعنی ئێمە لە لیژنەی ناوەخۆ 2-3 جار نووسراوی فەرمیمان بە وەزارەتی ناوەخۆ کردووە، داوامان لێ کردووە کە پرۆژە یاسای خانەنشینی هێزەکانی ناوەخۆ ئاسایش بنێدرێتە پەرلەمانی کوردستان، وعدیشیان داوە ناینێرن. بەڵام پرۆژەیەکی تر لە ماوەی هەفتەیەک لە ئەنجومەنی وەزیران دەنگی لەسرە درێت و دێتە پەرلەمان و سیفەتی بە پەلەی پێدری. لە دانیشتنەکەدا 4 پرۆژە یاسا پەسەند کرا و 2 پرۆژە یاسایش خوێندنەوەی یەکەمیان بۆ کرا. لە بواری کارەبا، لە بواری بنزین، لە بواری سوتەمەنی و لە بواری خزمەتگوزاری زۆر و زۆر کە پێش چێشەکرێ، بەڵام هاوزەمان لەگەڵ ئەوشدا ئەم پرۆژە یاسایانەش ئەکید بەشێک لە چێشە و گرفتەکانی هاوڵاتیان چارەسەر بکات. هاوکات وەرزی بەهاری یاسادانان لە یەکی تەموز کۆتایی دێت و پەرلەمانی کوردستانیش بۆ ماوەی 2 مانگ دەکەوێتە پشووەوە. پەرلەمانی کوردستان دەیەوێ پێش دەستپێکردنی پشووی هاوینەی ئەو پرۆژە و پێشنیازانەی کە لە بەردەستیەتی و لە حکومەتەوە هاتووە بیخاتە بەرنامەی کاری دانیشتنەوە. بەشێک لە پەرلەمانتارانیش دەڵێن ئەوانەی ئەوان داوای دەکەن تا ئێستا نەخراوە و بەم چەند ڕۆژێش کە لە بەردەست پەرلەماندا ماوە ناتوانێت بخێتە بەرنامەی کاری دانیشتنەکانەوە. ئێرشقادرێن ئارتی هەولێر.